بازنەی گەماروەکان بە دەوری ڕژیم تا دێت تەنگتر دەبێتەوە. ئەگەر لە لایکەوە چاوێک بخشێنین بەسەر سەردێڕی هەواڵەکان، خەبەری دانیشتنەکان و لێدوان و هەڵوێستی کاربدەستانی ڕژیم و لە لایکی دیکەوە چاو بخشێنین بەسەر گوشارە ئابوریەکان بەهۆی چوونە دەرەوەی ئامریکا لە بەرجام و نزیکبوونەوە لە کاتی گەڕاندنەوەی گەماروەکان ڕوون دەبێتەوە کە ڕژیمی کۆماری ئیسلامی لە قەیراناوی ترین سەردەمی دەسەڵاتی خۆیدایە. دۆخی نالەباری ئابووری، گرانبوونی پێداویستەکانی سەرەتایی ژیانی خەڵک، دابەزینی 50% بەهای ڕیال لە 6 مانگی ڕابردوودا، ئیختلاس لە بانکەکان، بەتاڵانبردنی پەسەندازەکانی خەڵک، لەناوبردنی دەریاچە، ڕووبار و تاڵاوەکان و هەوڵەکانی پەیوەندیدار بە هەژاری کە بەردەوام ڕووی لە پەرەسەندنە و ئەوەی کە لەم ڕۆژانەدا باسی کرا، 95% خەڵکی سیستان و بەلوچستان لە دەست ڕاگەیشتن بە خواردنی گونجاو بێبەشن. هەموو ئەوانە وێنەی قەیراناوی بوونی ئەم کۆمەڵگەیە نیشان دەدەن. ناڕزایەتی و خەباتی ئێستای کرێکاران کە خۆی بەشێکە لە خەباتی سەراسەری کۆمەڵانی خەڵکی ئێران لە مانگی بەفرانباری ساڵی ڕابردووەوە گیانێکی نوێ کەوتە بەر. ناڕزایەتی جەماوەری لە وەستانی ئیسفاهان و پاشان خوزستان بەهۆی کەماوی، ناڕزایەتی چەند ڕۆژ لەمەوبەری خەڵکی شاری سنا لە پەیوەند لەگەڵ گیانلەدەستانی ژمارەیەک لە خەڵك بەهۆی پێکدادانی کامیۆنێکی هەڵگری نەوتی قاچاقی ڕژیم لەگەڵ ئۆتۆبوسێکی مسافری وێنەیەکی دیکە لە کۆمەڵگا نیشان دەدەن. ئەمە وێنەی کۆمەڵگەیەکە تێدا خەڵک سەربەخۆ لە باندەکانی حکوومەتی داخوازیەکانیان باستەکەن. وێنە کۆمەڵگەیەکە کە هەنگاو بە هەنگاو سەنگەری نوێ بۆ پێشڕەویەکانی دروست دەکات و سەرنجام وێنەی کۆمەڵگەیەکە کە گۆڕانکاریەکی بنەڕەتی لە وشیاری جەماوەری خەڵک بەدی هاتووە. ئەم بەڵگانە نیشان دەدەن کە بازنەی گەماروەکان تا دێت ڕۆژ لەگەڵ ڕۆژ بە دەوری ڕژیم تەنگتر دەبێتەوە. هەر ئەوەندەی کە سەرنج بدەین بە وتەکانی کاربدەستانی ڕژیم، ئامۆژگاریەکانی ئۆپۆزیسیۆنی یاسایی لایەنەکانی ناودەسەڵات بۆ هاوکاری ملی لەسەر بانکێشتی ڕوحانی لەلایەنی ڕکابەرەکان بۆ یەکگرتن و هوشداریدانی محەممەد جەواد زەریف بەوەی کە هەمووان لە بەلەمێکداین دەردەکەوێت کە ئەو وێنەیەی کە باس کرا خەیاڵی نیە و مەترسیەکە کە هەڕەشە لە ڕژیم دەکات. خاڵی جێ سرنج لێرەدایە کە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا هێزە ئینتزامیەکان لە عەباس ئابادی تاران مانۆڕێکی چەند ڕۆژەیان بە بەشداری تاوانبارانی بە پێشینە و ئەو کەسانەی کە موادی مخدر بڵاو دەکەنەوە بە مەبەستی بەهێزکردنی هێزەکانی دژە شۆڕش بڕێوەبردووە. لەبیرمان نەچێتەوە کە لە کودتای 28 گەلاویژی ساڵی 32 کەسانی لەم جۆرە بەڕێبەری شەعبان بیمۆخ بە چەقۆ قەما دەهاتنە شەقامەکان و لە خزمەت بە کودتاچیان خۆڕاگری خەڵکیان تێک دەشکەن. وێنێکی دیکە لە بارودۆخی ڕژیم پەیوەندی بە ململانیەکە کە لە دەرەوەی هەڕەشە لە ڕژیم دەکات. دەبێ بوەترێت کە بە چوونە دەرەوەی ئەمریکا لە بەرجام گۆڕانکاریکی بنەڕەتی لە مەترسیەکانی کە ڕژیم لە دەرەوە لەگەڵی بەرەوڕووە پێکاتووە. لەم پەیوەندەدا دەوڵەتی ئەمریکا بە هاوکاری هاوپەیمانەکانی خۆی لە ناوچەکە بازنەی گەماروەکانی بە دەوری ڕژیم تەنگتر کردووەتەوە. هەر لەم پەیوەندەدا چلۆنایەتی هەڵسوکەوت لەگەڵ کۆماری ئیسلامی بووەتە یەکێک لە تەوەرەکانی دانیشتنی 7 وڵاتی سەناتی لە مانگی ڕابردوودا و هەروەها دانیشتنی پەیمانی نزامی ناتۆ لە هەفتەی ڕابردوودا. هاوکات تەوەری حضوری ئێران لە سووریا یەکێک لە گرنگترین مەحوەرەکانی وتوێژی ترامپ و پوتین لە ڕۆژی دووشەمە دەبێت. سەرڕای ئەوەی کە گەڕانەوەی گەماروەکانی ئامریکا هەندێکیان لە ڕێکەوتی 15 گەلاوێژ و هەندێکیان لە ڕێکەوتی 3 مانگی خەزەڵوەر بەکردەوە دەردێت، بەڵام هەر لەم مەودایەدا بەشێک زۆر لە بانکەکان، کۆمپانیاکانی بەرهەمێنانی ماشینالات و خودرۆسازی، شرکتەکانی نەوت و شرکتە زەبەلاحەکانی بیمە قەراردادەکانیان لەگەڵ ئێران درێژ نەکردوەتەوە یان هەڵوەشاندووەتەوە. تا
تنانە دەوڵەتانەی کە بە ڕووالات پەیوەندی نزیکیان لەگەڵ کۆماری ئیسلامی بووە و لە کڕیارانی گەورەی نەوت لێران بوون، کڕینی نەوتیان لێران کەم کردووەتەوە. دوای نمونە لەم بابەتە دەوڵەتی هێندە کە نە تەنیا ڕایگەیاندووە کە لە ماوەی چەند مانگی داهاتوودا کڕینی نەوت لێران کەم دەکاتەوە، بەڵکو لە دوو مانگی ڕابردوودا هاوردەی نەوتی خۆی لێران لە 770,000 بۆشکەوە بۆ 570,000 بۆشکە لە ڕۆژدا کەم کردووەتەوە. تەنانەت سێ وڵاتی ئوروپایی، ئالمان، فەرانسا و ئینگلیس کە خوازیاری پاراستنی بەرجامن لە هەر هەلێک کە بۆیان دەڕخسێت قسە لەسەر هەندێک لە ڕێساکانی تەکمیلی لە پەیوەند لەگەڵە چالاکیەکانی ئێران لە دەرەوەی سنوورەکانی و پەرەدان بە هێزی نەزامی ڕژیم دەکەن. دەوڵەتانی ئوروپایی بە هیوای ئەوەن کە بە گوشارخستنەسەر ڕژیم بتوانن پێش بە بەکردەوە دەرهێنانی گەمارۆکانی ئامریکا بگرن، بەڵام بەڵگەیەک لە ئێستا بوونی نییە کە نیشان بدات ڕێککەوتنێک لەسەر ئەم بابەتە لە نێوان وڵاتانی واژۆکاری بەرجام لەگەڵ ئامریکا کراوە، مەگەرەوەی کە ڕژیم لە دواین کاتی بەرجام کاسە ژەهرێکی دیکە بخواتەوە. تەنگتربوونەوەی بازنەی گەمارۆکان بە دەوری ڕژیم لە دەرەوە و ناوخۆ بێگومان کاریگەری گرنگی لە ڕەوتی ڕوخانی ڕژیم دەبێت. هەر بۆیە ڕژیمی کۆماری ئیسلامی لەگەڵ تەنگتربوونەوەی بازنەی گەمارۆکان لە هەوڵی دۆزینەوەی ڕێگەیەک بۆ سازانیش دەبێت. ئەم بابەتە بە پێچەوانەی ئەو هیوایەیە کە ئۆپۆزیسیۆنی بۆرژوایی و هێزە ناسیۆنالیستەکان هەیانە و لە خەیاڵی خۆیاندا گۆڕینی ڕژیم بەدەست ئامریکاوە بە خەون دەبینن. ئەوەی کە هەر کام لەم هێزانە لە داهاتووی سیاسی ئێراندا چ ڕۆڵێکیان دەبێت گرێدراوە بە سیاسەتی کەلانی زلهێزانی جیهانی و ناوچەیی. نابێ لە بیرمان بچێتەوە کە هەرچی بازنەی گەمارۆکان بە دەوری ڕژیم تەنگتر بێتەوە، بە هەمان ڕێژەش ڕژیم بۆ سەقامگیرکردنی دەسەڵاتەکەی پەرە دەدات بە سەرکوت و هەوڵ دەدات کە گەمارۆکان بکات بە بیانوویەک بۆ پاساوکردنی قەیرانی ئابووری ئێستایی کۆمەلگا. بەڵام بزووتنەوەی ڕادیکاڵی کۆمەڵایەتی و بەتایبەت حەرەکەتی پێشرە و سۆسیالیستی کۆمەلگا نابێ هەل لە دەست بدات و لە دڵی ئەم پارودۆخە و بە پشتبەستن بە تووڕەیی و نەفرەتی ئێستای خەڵک لە ڕژیم جەماوەری خەڵک بۆ نەبەردی کۆتایی ئامادە بکەن و بازنەی گەمارۆی خۆیان بە دەوری ڕژیم تەنگتر بکەنەوە.